ئایا لە تەمەنی چەنەوە مرۆڤ بتوانێ هاوسەرگیری بکات؟ ئێمە ئەمە لە شەرع و لە قانونی شاپی ئەوین ئەهلیەت قانونی ئەحوالی شەخسی عێراقی کە یاسای باری کەسێتیە و تایبەتە بە پرۆسەی هاوسەرگیری لەگەڵ بابەتی میراس وەسیە طبعاً کە لە مادەی حەوتا باس لەم مەسەلەکەکە ئەڵێ یوشتەڕەط فی تەمام ئەهلیەتە الزەواج العەقل و ئیکمال الثامینە عەشرە من العمر ئەڵێ کەسێ ئەگەر بمانەوێ شیاوی تەواوی هەبێ بۆ ئەوەی پرۆسەی هاوسەرگیری بکات پێویستە دوو مەرجی تیابێ یەکەم تەمەنی هەژدە ساڵی تەواو کردبێ ئیکمال الثامینە عەشرە من العمر دووەم ئەڵێ عەقڵی هەبێ کەسەکە عەقڵی تەواو بێ کەواتە شیاوی کەسەکە لە نەزەری قانونە دوو مەرجە مەرجێکیان تەمەنی هەژدەی تەواو کردبێ پێی نابێتە نۆزدە ساڵ مەرجەکەی تر ئەوەیە کەسەکە ژیر بێ کەسەکە شێت نەبێ و خەلەلی عەقڵی نەبێ باش کاتێک کەسێک دەڵێن تەمەنی لە ڕووی قانونی و هەژدە ساڵی تەواو کردبێ ئەگەر ئەم تەمەنە خوارتر بێ تا چەند ئێمە ئەتوانین ڕێگە بدەین بە کەسێک زەواج بکا ئەگەر تەمەنی لە خوار هەژدە ساڵەوە بێ تەمەن کە قانون دەڵێ تەمام ئەهلیەتی زەواج واتە ئەم کەسە شیاوی تەواوی هەیە شیاوی تەواو بوو ئەم کەسە ئەکرێن شیاو بێ بە شیاوییەکی ناتەواوی هەبێ لە ڕووی یاساییەوە بۆ نمونە حەڤدە ساڵ بێ بۆ نمونە شانزدە ساڵ بێ بۆ نمونە پانزدە ساڵ بێ حەدی ئەدنا واتە ڕێژەی زۆر کەمی کە قانون ڕێگە نادا کەسەکان هاوسەرگیری بکەن تەمەنی پانزدە ساڵە ئەویش قانون لە مادەی هەشتا کە ڕێگە ئەدا بە پانزدە ساڵ بە دوو مەرج ڕێگە ئەدا یەکەم ئەبێ قازی ئیجازەی با دووەم ئەبێ زەروری قوسوا هەبێ زەروری قوسوا واتە ئەو کەسەی پرۆسی هاوسەرگیریەکەی بۆ ئەنجامە دەین ئەبێ پێویستیەکی زۆر زۆری بەو زەواجە هەبێ لە چ حاڵەتێکە بۆ نمونە ئەمە ڕوو ئەدا ئەگەر گریمان ئافرەتێک بێکەس بێ هیچ کەسی نەبێ حادیسەیەک ڕووی داوە ماڵێک سوتاوە باوک و دایکەکە مردوون خوشک و براکان نین باشە کچێکی تەمەن پانزدە ساڵمان هەیە ئەم کچە تەمەن پانزدە ساڵە لێی قەوماوە بێکەس بووە ئێستا مام نیە بیگرێتە کۆی خاڵ نیە بیگرێتە کۆی دەوڵەت وەکو پێویست ئەو سەنتەرانەی نییە کە بیگرێتە کۆی لەم حاڵەتەیە ئەم کچەش داواکارێکی هەیە گریمان داواکارەکە ئامۆزایەکێتی کەسێکی خۆیەتی مەحکەمە لێرا قازی بووی هەیە ئیجازی ئەم زەواجە بدا ڕاستە کەسەکە پانزدە ساڵە بەڵام بە مرجێ مەحکەمە بە زەروری ببینێ ئەم زەواجە یا هەندێک جار بۆ نمونە دوو لە ڕووی جەنابتان ئافرەتێکە لەگەڵ کەسێکە ئافرەتەکە ژیر نییە وەکو پێویست پێگەیشتوو نییە تووشی هەڵە بووە لەگەڵ گەنجەکە گەنجەکە ئێستا بوو ئەوەی کە ژیانی ئەویش ڕزگارکا لە کوشتن و ژیانی خۆی و کەرامەتی خۆی و خانەوادەکانیشیان بپارێزێ دێتە بەردەم مەحکەمە ئەڵێ من مارەیەکم کچەکە ڕاستە تەمەنی پانزدە ساڵە بەڵام ئەکرێ قانون لەبەر ئەم زەرورەتە کە دوژمنایەتی یەک و کێشەیەکی کۆمەڵایەتی و بەکوشتنە چوونی ئافرەتەکە ئەکرێ مەحکەمە ڕێگە بدا بەم زەواجە لە غێری ئەم حاڵەتە قانون ڕێگە نادا بەڵام لەمە بترازێ لە پانزدە ساڵ کەمتر هەر کەسێک زەواج بکا لە نەزەری قانونە باشە لە نەزەری قانونە ڕێگە پێدراو نییە کە لە مەحکەمە عەقدی زەواجی بۆ بکرێ واتە هیچ کەسێک چواردە ساڵ بێ سیانزدە ساڵ بێ هیچ مەحکەمەیەکی ئەحوالی شەخسی عێراقی عەقدی زەواجی بۆ ناکات هەر سەبەبێک کە بێ لە پشت عەقدی زەواجەکەوە هەر هۆکارێک کە بێ مەحکەمە ڕێگەی پێنادا ئەمە نەزەری قانونە سەوارەت بە ڕێگەدان بە پرۆسەی هاوسەرگیری لە ڕووی تەمەنەوە ئەگەر بینە سەر لایەنی شەریعی ئیسلامی ئایا شەریعی ئیسلامی لەکەیە ڕێگە بەوە ئەدا کە هاوسەرگیری بکرێ جەناب تا نەزانن شەریعی ئیسلامی تەعامول لەگەڵ وەقایعە ئەکا لەگەڵ مەحسووساتە ئەکا ئینسان کەی ڕەغبەی لە زەواج بۆ دروست ئەبێ کەی حەزەکا زەواج بکا ئەگەر بالیغ بوو ئایا ئینسان لە تەمەنی چەرا بالیغە بێ طبعاً بالیغ بوون حاڵەتێکی شەخسی فەردیە حاڵەتێکی قاعیدی عمومیاتی نییە هەموو ئینسانێک بالیغ بوونی خۆی بەخۆیەوەیەتی ئێمە ناتوانین قاعدەیەکی ستاندارد دابنین بۆ بالیغ بوون واتە ناتوانین بڵین هەموو بۆ نمونە دوو ئافرەت سێ ئافرەت کە خوشکی یەکن لە ماڵیەکە پێکەوە بالیغ نابن مەحاڵە پێکەوە بالیغ بن بۆ چونکە ئەمانە کاریگەری و مەسەلەی تەئثیر و تەئەثر ئەو چواردەورە ئەو زانیاریانە ئەو بی ئەی کە کەسەکە تیاعژی کاریگەری هەیە و حەتا مۆڕیفە جینیەکانی کاریگەری هەیە لەسەر بالیغ بوونی کەسەکە کەواتە ئێمە ناتوانین لە ڕووی شەرعەوە قاعیدەیەکی ستانداردا بنێین بڵێین هەموو چواردە ساڵێک سیانزدە ساڵێک بالیغە نە ئەڵێن هەموو ئینسانێک بالیغ بوونی خۆی بەخۆیەوەیەتی بۆ نمونە ئافرەت بە چی بالیغە بێ ئافرەت کە کەوتە سووڕی مانگانەوە بالیغە ئەمە عەلامەتی بلوغەتیایە هەموو ئافرەتەکان بەیەکەوە لە یەک مانگا ئەکەونە سووڕی مانگانەوە مەرج نییە ئافرەتی وا هەیە لەوانەیە طبعاً
مناخ يابو نمونا جينجا استنى أو شجر مكان أفرتين أو شجر مكان زوتر بي أجن وقلا أفرتين أو شسار دكان كواتا جينجا كش هوا كاريجري هي لسر بالغ بوني كسكان هرو كوتون بابتي جينات وزور بابتي تريش كاريجري هي لسر بالغ بوني كسكان كواتا كي ما علين كسكا بالغ بو أو كاتا ما في أويه زواج بكان